سلاوتان لبی هوریان بون مونه ما زنیاره کن من داخل کردوه دمانویت او زنیاره نی داخل ما کردوه او خشته که رکو پیکی بود امنین انشاءالله لمانه دا باسی و دکن باس سرطا ستونکان باس سرطا خانکان گورب کن او خانانی که مانوی دیاری دکن تنم برگی ماوس کلیکی چه بیلی سر دکم لای راست لای چه بولای راست یا خوب میل لای راست بولای چه دیاری بکم بون مونم تا لرده تا جمعه یانزم دیاری کرد و لونه رابطه باس ما کرد ایره پیده و تری ایک ایرش پیده و تری بی یک واده بایم شیواز با پی جمعه کن ایره ایک ایره بی یک ایره سی یک ایره دی یک اما ایره ای یک ایره ایف یک با شیواز ایره چی پیده و تری مخانه دو با ای پیده و تری ای دو باشن با خانه بی پیده و تری با بی دو با کرداری حسابی کردار بیکاری کن هموی پیویس من با ام نوانه دبید بون مت بي دلم اي 1 ورا نقل سي 1 كو كو تا انا كما كاتا اي 1 زاي سي 1 بلديا نشان با او كاتا مي بيس نمبر كو داران دبي كاتا منستا ام خانا نم هي تشي دكم بيش ويش تي دلا بنس بون نخشتي كي بودي اي كم ياخد بيش ايش تي دلا دنسم بمشي وازم دتوانم بچن رگا بكم دتوانم سرتا يكسر غوريب كم خانا كان باشا و باشتره سرطا خانکان گورب کن با سرطا خانکان گورب کن پاشان زنیارکان داخل کن پاشان بیکن بشوی خشته واتا بودری با زیل کن بودر واتا چوارچه چوارچهوی با زیل کن که واتم نیستا خانکان دیاری کدو پاشان کلیکی لیا راز دکم بم شوازم دتوانم دچم مثل دتوانم مثل بودری با زیل کن یا خود دچم مثل بشی هوم درده پاشان بشی فرمات بس ما كلنا وانا رام بردوا باشان بشي كولوم من هيا لير دا باو ديكن بشيوي بون منا بيستو بينج اما قبانا كي بو هروا بو برزيك بشي بهما شيوا ديكن بشيوي بيستو بينج كواتا يستا ادو كان كدو بشيوي بيستو بينج لير دا دتوان بيش دس بيا كردن بون منا دلن با بفونتي بون منا چوار دا بابنسيت با برنگي سور بنسيت بابيتا ناو راسوا هر ول روی بازیگا شوام با نه نه راست تابید او شی واز من روی لای چکول راست و من روی نه راست که نوسینه کن نه را بیا خود لای چبید آن نوسینه کن چن ل برز سر و بیا که لون را بر دو باس نکت لیر دبون نه کمال زنیای داخل کم بون نه خانه داخل کم بون نه دنوسم سلیمانی لیر دا دنوسم هولیر بم شوه بم نه لیر داده نسیم دو هوک لیر داده باب نسیم کرکوک بم شوه آزا لیر داده تو آن چنگارگی کی سلیمانی بنسیم و هر وای لیر داده تو آنم چنگارگی کی هولی بنسیم و هر وای داده تو آن چیپ کم با سرتا چوچه کی بو ترخام کن چوچه کی بو درس کن لیر داده بم نه هم چوچه ما درس کردوا باشان بدون رجای ما داده تو آنم داده تو آن نرجای فرمات او دچمه سه فرمات باشم بشی چی دکم لردا بشی فرماسیل میه تاب مدی خانه کن کلیک چه پیل سر دکم باشم چی دکن دچین سر بشی بوردر لردا واتم بام رجای دتوان بیکم لردا آیا چوچه و که چنگ بین روی استودیو تنیکیو بوم نه بابم شیواز بید باشم یارو دیای دکم باشم چی دکم اینساید واتم بوی زیاد دکم یکسر بوی زیاد کردین باشن لیر دا تنها کلی که چپی لسه دکم بمشوه زیاد بیر لیر دا به همه شوه باشن امی خواره و کارتا مایان با چی بو امایان با سر بو امایان با خواره بو چاچه بو زیاد کرد امایان با لای چپ امشن با لای راست باشن رنگ معنی لیر دا بومن رنگی بومن رنگی که شینی بوینم باشن این سای دکم بمشوه ازم کارتا من دتوانم لیر دا وایلی بکم و هر موی بیه یا خود دتوانم چه رنگی اکتر بینم چی لیب کم تیک کلی کم که واسه بم شوازه هم دو شوازه شمانه ده توان بکاری بینیم بلام ایشی پی ناکری زیادتر ایش بمانه دکنو و امانه جانتر و بیکی اشه لیر دا بومه تو ده توانیم بم شوازه لیر داتای داخل که لیر دا داتای که داخل که که با ایشانه بکاریت بم شو بو هاورن بومه اگر رنگی کش بینم بومه رنگی سوره اینم اینسای دکم که واسه بم شوی لیات به همه شو من ده توانم چیپ کم ده توانم با سر و خواره زیادی بکم که واته اوکی دکم استا
چارچێوەکەی بۆ دروستکردوین کەواتە بەو شێوازە بوو. و هەروەها چی بۆ منە لێردا وتمان بە سوور نووسیمان ئەمووی من دەتوانم یەک ڕەنگی بمێ بۆ منە ئەم بەشە. تەنها دەمەوێت ئەم بەشە یەک ڕەنگی بێت، ڕەنگی پشتەوەی واتە نەڕووی باکگراوندەوە تەنها یەک ڕەنگ بێت. وتمان بە دوو ڕێگە من دەتوانم لێردا دەتوانم بەو شێوازە و هەروەها بەشەی کەشمانێ بۆ دە ستایل ستایل تایبەتمەندی ستایلی خانەکان لە ناخۆیا چەندین شتی جوانی تێدایە. تۆ دەتوانی هەر کامم بیە تاقی بکەیتەوە بەو شێوازە، هەر کامان بیە ئەوا دەتوانم هەڵی بژێرم و دای بنێم بمنە بە بەم شێوازە بێت. کەواتە بەم شێوازە پاشان تۆخی دەکەمەوە، پاشان چی دەکەم؟ گەورەی دەکەم شازە بوو. و هەروەها لێردا دەتوانم چی بکەم؟ ڕەنگەکەی بۆ دیاری بکەم. کەواتە بەم شێوازە بوو کە زۆر گرنگە بیزانی ئێستا بووە بە شێوەی خشتە. کەواتە من لێردا دەتوانم چەند داتایەک داخل بکەم. بۆ منە لێردا دەنووسم ژمارە دوانزە، لێردا دەنووسم ژمارە دە، لێردا بوو منە ژمارە حەفتە هەشتا بوورن، بۆ من لێردا نەوەت. بەدڵی خۆم شتێکم بیە دەتوانم داخلی بکەم. ئەمە چەند داتایەکی داخل بکەین تا تەواو خشتەکە تەواو بێت. پاشان پرینتی یەکەین، ئەگەر پرینتەر مان لابێ یاخۆر بلبل ئەوە دەتوانی بیبین بۆ چاپخانە بۆمان پرینت بکات. بەو شێوازە کاتە ئێستا داتاکانمان هەمووی داخڵەکەین. پاشان سەیری یەکەین ئایا چۆن پرینت دەبێت. کاتە ئێستا چی مالێکی دۆ گردمانە بە شێوەی خشتە. ئەمە چەند داتایی کەش دەتوانی داخڵ بکەین. بەدڵی خۆمان ئێمە دەتوانی چەندێک بمانەوێت دەتوانی داتا داخڵ بکەین و هەروەها دەتوانی بیکەین بە شێوەی بۆ دەر. و هەروەها دەتوانم داتانە بە شێوەی ڕەنگی کەش داخل بکەین. بۆ منە ئێستا ئەمانە باکگراوندێکی سادە هەیە، کەمووی وتمان یەک باکگراوند، بەڵام ئەوانەی سەرەوە چونکە دەبێت هەمیشە جیاواز بن و خۆتان بزانن بێت هەمیشە جیاواز بن. لێرەدا بۆ منە دەچمە سەر ستایل سێڵ، ئەوەی کە دیاریم کردووە. بۆ منە دەڵێم با بەو شێوازە بێت. بە دڵی خۆم هەر شێوازە بمێ دەتوانم تاقی بکەمەوە. ئەوە نەکردوومە بەم شێوازە و پاشان چی دەکەم؟ دەتوانم فۆنتەکەی گەورە بکەم و بۆ منە دەیکەم بە چواردە، یان ڕەنگەکەی دەکەم ئەوە سوور یاخود هەر ڕەنگێک تر بێ بمەوێت دەتوانم تاقی بکەمەوە. تێدا کێشم نابێت. بەم ڕەنگە بێت. پاشان چی دەکەم؟ دەچمە سەر فایل. پاشان دەچینە سەر بەشی پرینت. ئایا بە چی شێوازێک بۆم پرینت دەکات؟ کەواتە بەم شێوە بۆی پرینت کردووین، کەواتە بەم شێوە دەتوانین پرینتی بکەین. هیوادارم سوودتان لێ بینی بێت. و هەروەها باسی ئەو ماکی لەوانەیە ڕابردووە چۆن سەیفی بکەین. ئێستا ئەمە فایلێکی نوێیە، دەچینە سەر سەیف. پاشان چی دەکەین؟ دەچینە سەر براوزەر. لێردا بۆ من سەیفی دەکەم لەسەر بەشی دیسکتۆپ دەنووسم وانەی دووەم، وانەی دووەم. پاشان سەیف دادەگرم. بەو شێوازە هەر گۆڕانکاری بکەم ئەوە تەنها کلیک لەسەر ئایکۆنی سەیف دەکەم، ڕاستەخۆ بۆم سەیف دەکات، ڕاستەخۆ سەیفی دەکات. وەها گەبم فایلێکی نوێ دروست کەم، ئەوە دەچمە سەر فایل. پاشان نیو دەکەم، ئەوە فایلێکی نوێم بۆ دەکاتەوە بلانک. بەو شێوازە و هەروەها گەدایخەمەوە. لێردا دەتوانی کە فایلەکەی یەکسەر دەتوانی فایلێکی نوێ بکەیتەوە، بلانک بکەیت پێویست بە نیو نەکات. وەروەها ئۆپن بۆ ئەوەیە بتەوێت فایلێک بتەوێت چی بکەین، بمانەوێت بۆ منە فایلێکی تر بکەینەوە، بۆ منە فایلێکم خزن کردو پێشتر. ئەوە دەتوانم لێرەدا چی بکەم؟ لێرەدا بیکەمەوە لە ڕێگەی ئۆپنەوە. دەتوانم فایلێکی ئێکسل بکەمەوە. ئینشاءەڵا لەوانەکانی داهاتوو باسی ئەم کردارانە هەمووی دەکەین. هیوادارم سوودتان لەم وانە بینی بێت. تاوانێک تر بە خواتان دەسپێرم. خواتان